من گنجێکی هەرزەکار بووم. تازە قۆناغی مناڵیم تێپەڕانده بوو. تەمەنم تەنیا 18 ساڵ بوو. ڕۆژانە خەریکی ئیش و کار بووم. بەڵام هەرزوو وازم لە مەکتەب هێنا. سەرقاڵی ئیش و کار بووم. لە 8 بەیانی تاوەکو 6 ئێوارە ئیشم دەکرد. خاوەن دوو برا و دوو خوشک بووم. لەگەڵ دایک و باوکم جار جار شەوانە سەردانی ماڵی مامم دەکرد. سەرەتا هیچ هەستم بۆ کچە مامەکەم نەبوو. ڕەفاقەتمان زۆر خۆش بوو لەگەڵ یەکتریدا. کچێکی زۆر بەرچاو و جوان بوو. دایکم هەر دەیوت با شۆخانی ئامۆزات بۆ داوا بکەم. من لە سەرەتادا ڕازی نەدەبووم. دەموت دڵی لێ پیس ناکەم و دەمزانی داواشی بکەم مامم نامداتێ. مامم کەسێکی زۆر تووڕە و عینات بوو. بەس قسەی خۆی دەیخوارد لە ماڵدا. کەس نەیدەوێرا ڕووبەڕووی قسە بکات. ڕۆژێک شۆخان هات بۆ ماڵمان. هەردووکمان لە تەمەنی یەکدا بووین. هەردووکمان 20 ساڵ بووین. بەیەکەوە قسەمان کرد. هەستی خۆمم بۆ دەربڕی کە خۆشم دەوێت و وتم دێمە داوات. بەڵام وتی باوکم هەرگیز ڕازی نابێت. وتم شەوێک لەو شەوانە دێم. وتی باش وەرە. لەگەڵ باوکم و خاڵم چووین بۆ داوای شۆخان. مامم سەرەتا نەیزانی بۆ خوازبێنی کچەکەی چووین. زۆر ڕێزی لێدەگرتین. بە گەرمی پێشوازی دەکردین. دواتر خاڵم بۆی ڕوونکردەوە کە بۆ خوازبێنی کچەکەت هاتووین. مامم هەر ئەوەی بیست ڕەنگی تێک چوو. وتی خۆلاریم نییە لە باشی برازاکەم. بەڵام کچەکەم هێشتا مناڵە. نایدەم بەشوو. دواتر وتی چی زۆرە کت زۆرە. چۆن هاتوون بۆ خوازبێنی کچەکەم؟ باوکم وتی کچەکەی تۆ برازای خۆمە. دەیناسین کەسێکی چۆنە. بۆیە هاتوون بۆ خوازبینی. بەهەرحاڵ ئیتر هەستاین ڕۆشتین. دواتر ڕۆژێک شۆخانم بینی. وتی ئەوە باوکی منە. خۆم چاکتر ئیناسم. هەرگیز ڕێگا نادات من و تۆ بەیەک بگەین. ڕۆژ بەڕۆژ شۆخانم زیاتر خۆش دەویست و دەشمزانی بەیەک ناگەین. یەک مانگ دوای ئەوە هەواڵم بۆ هات وتیان شۆخان مارە دەکرێت. کاتێک هەواڵم بۆ هات وتیان کچە مامەکەت ئەمشەو مارە دەکرێت. زۆر لەناخەوە خەمبار بووم. بەرەو ماڵی مامم ڕۆشتم. وتم بزانم چی بووە. دواتر زانیم کە چی ڕوویداوە. خوایە شووی کرده بوو. دوو ڕۆژ دوای مارە بڕیم بینیم. وتم چۆن شتی وات کرد. بەچاوی پڕ گریانەوە وتی هیچ خەتای منی تیا نییە. خەتای من مەگرە. بە زۆر دراوم بە کەسێک کە هیچ نامەوێت. وتم با ڕابکەین. با لەم شارە دوور بکەوینەوە. وتی تازە کار لە کار ترازاوە. تازە هەمووشت درەنگ بووە. باسەری خانەوادەکەمان شۆڕ نەبێت. دوای چەندین ڕۆژی تر گواسترایەوە بوو بە بووک. منیش سەفەرم کرد. ئەو شارم جێهێشت. دەستم کرد بە ئیشێکی بازرگانی. بووم بە کەسێکی دەوڵەمەند کە چەندین کەس لە من کاری دەکرد. ئەمەی باسی دەکەم 15 ساڵ دوای شووکردنی کچە مامەکەم بوو. مام وفاتی کرده بوو. زانیم کچە مامەکەم خاوەنی دوو مناڵە. بەڵام من هەر هاوسەرگیریم نەکرده بوو. هەستم بۆ هیچ کچێکی تر نەبوو. دڵم هەر لای شۆخان بوو. هەر چاوەڕێی گەڕانەوەی ئەو بووم. دواتر گەڕامەوە هەمان شار. لەوێ ئیشوکارەکانم ئەنجام دا. دواتر ڕۆژێک لە ماڵەوە دانیشتە بووم. کەسێک لە دەرگایدا. چووم کردمەوە کە بینیم شۆخانە. دوای ئەوە بەخێرهاتنم کرد و کەوتینە قسە و وتی مەریوان زۆر پێویستم بە پارە هەیە. وتی پێویستم بە 3 ملیۆنە. هیچ پارەیەک لە ماڵماندا نییە. بۆ خاتری خوا یارمەتیم بدە. کوڕەکەم دەبێت ئەمەلیاتی بۆ بکرێت. گەر تا 5 ڕۆژی تر ئەمەلیات نەکرێت دەمرێت. پیاوەکەم هیچ ئیشێکی وای نییە. ڕۆژانە 10 بۆ 15 هەزار پێیا ئەکات. بەشی خۆمان ناکات. منیش ئەوم بە هەل زانی. وتم ئەمە هەلێکی باشە بۆ ئەوەی زینای لەگەڵ بکەم. وتم ڕازیم. بەڵام بە مەرجێک. وتی هەر مەرجێک بێت قبوڵمە.
وتم دبي زينام لقل بكيت دستي كر بقريان وتي تخوا كاري وام لقل مكا من ببيا وام زانيت هاتم داوام ليكردي وتم كيشي خوتا رازي دبيت باشا رازي نابيت فرمو بسو لشويني كتر باراكت دست بكويت شوخان كتسيكي لخواتر ازبو بلام لبر كوراكي بنا تاري رازي بو وتم بياني ورو باراكت دميو دبي زينام لقل بكيت هر دقريا وتي باش رازيم دواي او بتساوي قريانا وروشتو بو مالاوا كابيو متروجي دواتر بقرروا او شو بتا مزرو بمبو اوي روش بيتوا او كسي سالانك خوشم دويست بياني لبردستم دبيت بياني كاتك روش بوا هر تاوري او بوم كبيت بلام كميك تاوري بوم وتم تازه نايت پارکشم بو آماده کرده بو 3 میلیونم بو آماده کرده بو بلام دواتر بینیم که هات بو مالم مالکم چول بو بس خو میتیا اجیم کسی تری لیا نبو هاتو وتم بو تاخیر بوید هر دگریا وتی کورکم حالی زور خراب بو ایساش که هاتم همو لشی گرم بو دترسم تابو رو مول دستی بدم من شوتم نا هیچی لی نایا هر دا گریه و تی دی چی دویت لیم انزامی بده و پارکم بداره لکاتک دا خریق بود زلکانی دا انا جویم لی بوده گود خواه بوده بی ایمه هجار واما بسر بید من دا بی بورزگار کردینی کورکم لش فروشی بکم لیم دا پار رایا و تی تخواه من هیتو نیم تخواه وام لی مکا و تی من لش فروش نیم من بورزگار کردنی کورکم هاتم هاتوم داوی هاوکاریم لیت کرد نکلش فروشی و تی تو آموز زمی آوان بسر دینید دبیت خلکی تر چی بکر و تی دیوره بنفرد بید چی دیوی انزامی بده و بابرم کورکم پیویسی بمنه تزویک بناخم دا هات و تم اومد چی دکم قرب سرم من خوا او سرو تو سامانه پی بخشیوم هشتا بخرافی بکاری دهینم دستم کر بگریان و تی چیه و تم من تاوان بارم من لجاتی او یارمتی آموزاکم بدم کسی دستم داوی زینای لیدکم و تم خواه جان لیم خوش با من گنزی کی تاوان بارم زلکانی کرده و بریو و تی یعنی هیچم لینا کهید زور بزیم پیاده هاتو که دایک یک آماده بو بورزگار کردنی کورکی هموشتیک بکد او داوی 3 میلیونی کرده بو 6 میلیونم دا پیو خانویکم دا پیا پیاوکیم لای خوم کرده سر ایشو تنیا لبر اوی خوای گوره لیم خوش بید لبر او حلی انجامم دا دواتر من دالکی باش بو روشیک بینیم وتم تخوا من ببوره من حلبوم نده بوایا کاری کی و برانبر آموزاکم بکم راست لرابردو من توم خوش دویست من کسی که خرابم تو با پیاوت زانیم هاتی داوی هاوکاریت لیه کردم بلا من داوی زینام لیه کردی لذیاتی او بیبیل کدنو جیانی کراکت رزگار بکم و تی تو اگر لترسی خوازینات لگل نکردم من لیت خوش دبم و تم والله دم توانی زینات لگل بکم بلا من ترسیک هات نخمو اویش او ترسبو لخوای گوره اویش ویتی مادم او منی شلیت خوش بوم.